سڵاو بینەرانی شارپرێس، ئەم کاتەتان باش. ئێستا من ڕاستەوخۆ لە بردەم یەکێک لە بنکەکانی دەنگدانی تایبەتم لە شاری دەربەنی خان. کەمێک پێش ئێستا چوینە بەردەم بنکەکانی دەنگدان لە شاری دەربەنی خان. یەکێک لە بنکەکانی دەربەنی خان کێشەی تایە کە ئاوارەکانن، هەز خۆیان ئەیانوت ئێمە نزیکەی 1500 ئاوارە بین، ژمارەمان زیاتر لە 1500 کەسە بێ، بەڵام تا ئێستا 334 کەس ناوەکانی گەڕاوەتەوە و داوایان لێکردوین کە ئێمە بگەڕێنەوە بۆ شارەکانی خۆمان لە باشوور دەنگ بدەین. ئەمە گرفتی بۆ دروست کردوون، ناتوانن لە چونکە ئەوان لە مەترسیان لەسرە، لە شوێنەکانی خۆیان ئەمن و ئەمانی تیانە، ناتوانن بگەڕێنەوە بۆ شوێنەکانی خۆیان دەنگ بدەن. داوایان نەکرد کێشەکەیان بۆ چارەسەر بکرێت و لە ڕێگەی ڕووماڵەکانی ئێمە دەنگیان بڵاو بکەینەوە بۆ ئەوەی کە کۆمیسیۆن بێتە سەرخەت، ئەم کێشانە بۆ ئاوارەکانی شاری دەربەنی خان چارەسەر بکە و ناوەکانیان بۆ بگەڕێنرێتەوە بۆ ئەوەی کە بتوانن بەشداری پرۆسەی دەنگدان بکەن. هەروەها ئەمەش کەم دیمەنانەی ڕاستەوخۆ ئەیبینن یەکێکە لە بنکەکانی دەنگدانی تایبەت لە شاری دەربەنی خان، بێ کێشە و بێگرفت تا ئێستا بەڕێوەچێ. بەڵام وەکو ئەوەی کە لەگەڵ هێزە ئەمنیەکان قسەمان کردووە، ئەمانە هێزەکانی پێشمەرگەن لێرە دووڕاوەساون، ئەڵێن کە ئامێرەکان خاو دەنگەکان تۆمار ئەکات و بۆیە قەرەباڵخی دروستە بێ. ئەمەش یەکێکە لەو گرفتانە، بەڵام ئەمە گرفتێکی پەیوەندی بە ئامێرەکانەوە هەیە، پرۆسەی دەنگدان یان وەرگرتنی دەنگەکانی خاو کردوێتەوە. هەروەها لە کاتی ئەوەی کە هێزە ئەمنیەکان دەنگەکانی خۆیانیان تۆمارەکەن، کارتەکانیان لێوەرەگیرێتەوە، پسوڵەیەکیان پێ ئەدرێت، دواتر ئەبێ بچن لە کۆمیسیۆن. دوای ئەوەی کە دەنگدانی گشتی تەواوە بێ، دواتر ئەبێ سەردانی بنکەکانی کۆمیسیۆن بکەن بۆ ئەوەی کە بتوانن کارتەکانیان وەربگرنەوە. و تا ئێستا بە پرۆسەی دەنگدان بەردەوامی هەیە. ئەم گرفتانە لە دەربەنی خان دروست بووە. بە پێ و زانیاریانی وەرمان گرتووە لە شاری کەلار و لە گەرمیان لە بنکەکانی تر هیچ گرفتێکی ئەوتۆ ڕووی نەداوە تا ئێستا و پرۆسەکە بە بەردەوامی بە شێوەیەکی باش بەڕێوە ئەچێت. ئەمە ڕیزەکانی هێزەکانی پێشمەرگەیە کە وەساون بۆ ئەوەی کە بڕۆنە ناو بنکەکانی دەنگدانەوە دەنگی خۆیان بدەن، بەڵام ئامێرەکانی وەرگرتنی دەنگ لەبەرەوەی خاوترە لە ڕێژەی دەنگدەران وەک پێویست نییە، بۆیە قەرەباڵخی دروست بووە، ناتوانن بچنە ناو بنکەکانەوە و دەنگەکانی خۆیان تۆمار بکەن بە خێرایی.